پێش یاریەکەی بەرامبەر هەولێر یانەی نەورۆز کۆنگرێکی ڕۆژنامەوانی ئەنجامدا لە کۆنگرەکەدا یاسین مناف ڕاهێنەر یانەی نەورۆز ڕایگەیاند تیپەکەی بە بارودۆخێکی باشدا تێدەپەڕێت و ئامانجی سەرەکیشیان لە یاریەکەی هەولێر بەدەستهێنانی سێ خاڵە. لەگەڵ ئەوەشدا داوا لە هاندەران دەکات بە شێوەیەکی ڕۆشنبیرانە هانی یاریزانەکان بدەن. یاریەکەمان بەرامبەر بە یانەی هەولێر دەتوانم بڵێم لەم هەفتەیەوە بە تەواوەتی لە مەشق و ڕاهێنان بەردەوام بووین، ئامادەکارێکی تەواوەتیمان کردووە. کۆتا یاری ئێمە بێت لە قۆناغی یەکەمە، ئەتوانم بڵێم ئەم یاریە یەکێکە بێت لە پاڵنەرە گەورەکان بۆ ئێمە کە بتوانین خۆمان بهێڵینەوە لە سەر و ڕیزبەندی کۆمەڵەکەەوە. ئەتوانم بڵێم ئامانجی سەرەکیمانەکە بە ئەنجامێکی زۆر باشەوە بتوانین سەر و ڕیزبەندی بگرین بۆ ئەوی بتوانین تەعاملێکی جیاوازتر لە قۆناغی دۆمان لەگەڵ یاریەکانە بکەین، لەگەڵ بارودۆخی یاریەکانە گۆڕانکاریەکان چۆن بێت و چۆن نەبێت سەبارەت بە یاریزانەکان. ئەمانە هەمووی حاڵەتن احتیمالیش هەیە گۆڕانکاریش لەسەر شێوازی یاریکردنیش بکەین لە قۆناغی دۆمان، بەڵام ئەو مەبەستە سەرەکی کە هەمانە سەبارەت بەم یاریە ئامادەکردنی تەواوەتی یاریزانەکانە لە هەموو لایەکەوە سپاس بخۆ هەموو یاریزانەکان ئامادەن. ئەتوانم بڵێم ئامانجی سەرەکیمان بیانی بۆ خۆ ئامادەکردنی کە لە ماوەی لە ڕۆژی شەمەوە بەردەوامی لە ڕاهێنانەکان تاوەکو ڕۆژی هەینی ئامانجی سەرەکیمان بردنەوە بێ لە یاریەکە کە یان یەک پەیامێک ئاراستەی جەماوەری شاری سلێمانی بکەم، جەماوەری وەرشی بەتابەتی یانەی نەورۆز، کە ئێمە زۆر زۆر خۆشحاڵە بین بە ئامادەبوونی ئەوان. زۆر زۆر زۆرمان پێخۆشە کە پاڵپشت و پاڵنەرێکی زۆر زۆر گەورەن بۆ ئێمە، بەڵام داوای ئەویان لەیەکین کە بە ڕۆحێکی وەرزشیانە بە ڕۆحێکی ڕۆشنبیرانە تەعامل لەگەڵ یاریەکە بکەن، لەگەڵ ئەنجامی باش و خراپە تەعاملێکی جوان لەگەڵ یاریەکە بکەن، بە شارستانیانە تەعامل لەگەڵ یاریەکە بکەین، نەوەکو هاوی مەسەلەن هەچ حاڵەتێک هەچ کێشەیەک دروست بێت لەناو یاریگاکە ئەوان ببن بە گەورەکردنی کێشەکە بە هاویشتنی دەبە و بە هاویشتنی شتی تر بۆ ناو یاریگاکە و لەگەڵ ئەوەش عقوبەکان لەسەر یانەی نەورۆز زیابێتەوە. نا ئێمە ئاڵێین ئەو ڕۆحێتە وەرزشە جوانی شاری سلێمانی باپارێزین. باسی ئەمساڵ لەگەڵ کاوتنی یاسین ئیشێکی زیاترمان کردووە، وەلەو سەرەتای ئەمە لە دەستپێکی خولەکان مەجالی کەمانە بۆ ئیش لەسەر فەردی یاریزانەکان کەین بە تایبەتی خەتی پێشەوە، بەڵام ئینشاءڵڵا لە فترەی جەولە بۆ جەولی دۆم ئینشاءڵڵا ئیشێکی باشتری لەسەرەکەین و هەمووشمان چاومان لەوەی گۆڵی زیاد تۆمارگەن بە تایبەتی کە من ئێستا دەتوانم بڵم لە ڕزی پێشەوەی گۆڵکەرانم چاوم لەوەی ئینشاءڵڵا ئەمساڵ بمە گۆڵکاری خولەکە و پێویست بەوەکە گۆڵی زیاتر و خاڵی زیاتر بۆیانەکەمان بێت. لەو بڕامیش تەسیرێکی نەبێت لەبەرەوەی لەخوا بە زیاب یاریزانەکانی نەورۆز هەموان ئاسییان باشە، هەموان لە ئاسی خولی عێراقیانی تر. هیچ پێویست ناکە کە بۆ نمونە یاریزانێکی خولی عێراقی هێنن هەولێر ئێمە بترسین و یا بۆ نمونە بە شتێکی خراپ وەریگرین. لەبەرەوەی زۆر ئاسایی، لەبەرەوەی هەموو یاریزانەکانی نەورۆز لە ئاسی خولی عێراقیان زۆر وەیان.